الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فهو المهتد، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. برا مسوڵمانەکانم، برا خۆشەویستەکانم، نیعمەتی ئاسایش و تێری دوو نیعمەتی گەورەی پەروەردگاری مەزنن بەسەر مرۆڤەکانەوە. نیعمەتی ئەمن و نیعمەتی تێری دوو نیعمەتن لە نیعمەتە هەرە گەورەکان کە خوای پەروەردگار منەت ئەکا بەسەر مرۆڤەکانا کاتێ پێیان ئەبەخشێ. ئەمن و ئاسایش خۆشەویستەکانم، تێری و دوور لە برسێتی زۆر گرنگن. ژیانی مرۆڤ، ژیانی ئینسان، ژیانی ئاسایی تەبیعی ئادەمیزادەکان لەسەر ئەو دوو نیعمەتە ڕاوەستاوە. خوای تەعالا لە قورئانی پیرۆزا ئەفەرمێ، ئەوەلەم نمکن لهم حرما آمنا یجبی الیه ثمرات کل شیء رزقا من لدنا ولکن اکثرهم لا یعلمون. خوای تەعالا منەت ئەکا بەسەر خەڵکی مەککەیا، لە چەند شوێنا خوای پەروەردگار لە قورئانا منەت ئەکا بەسەریانا. ئەفەرمێ، ئایا خوای تەعالا ماڵێکی بۆ دروست نەکردن کە خەڵکی لە هەر چوار لاوە ڕووی تێئەکەن و دێن بۆ ئەوێ، ئەو ماڵەی خوای پەروەردگارەتانێ بۆتە هۆی ئەوەی ئەمن و ئاسایش لە ناوی ئەوانە دروست ببێ، ئەگینا لە دەوروبەری ئەوانە خەڵکانێک ئەفڕێنرێن بەم لاو بەولایە، ئەکوژرێن بەم لاو بەولایە، بەڵام ئەوان خوای تەعالا ئەو نیعمەتەی ڕشتۆتە سەریانا کە ماڵەکەی خوا لەوێیە و حەتتا کەسێک ئەگەر بکوژی باوکەکەی خۆی ببینیایە لە دەوروبەری مەککە لاقەی نەئەکرد و وازی لێ ئەهێنا لەبەر حورمەتی ئەو ماڵە پیرۆزە. جا ئەمن و ئاسایشێک کە خوای پەروەردگار بەرقەراری کرد بۆ ئەهلی مەککە جێی منەتی خوای پەروەردگارە، پاشان خوای تەعالا ئەفەرمێت لە هەر چوارلاوە خوای تەعالا ڕزق و ڕۆزی بۆ مەککە ئەنێرێ کە خۆی وڵاتێکیش بوو وشک و بیابان کە ڕزق و ڕۆزی و میوەهاتی کەم تیابوو. هەروەها خوای تەعالا لە شوێنێکی ترا ئەفەرمێ، فلیعبدوا رب هذا البیت الذی اطعمهم من جوع وآمنهم من خوف، دەی با ئەوانە کە ناشوکری خوای پەروەردگارەکەن با عیبادەتی خوا بکەن و بە تاق و تەنیا خوای پەروەردگار بپەرستن و شەریکی بۆ قەرار نەدەن، ئەو پەروەردگارەی کە تێری کردن لە برسێتی و. ئاسایش و ئەمنی بەسەریانا ڕشت لە کاتێکا کە دەوروبەریان هەمووی ترس و بیمە. لە ڕاستیا ئەمن، ئاسایش، یەکێکە لەو نیعمەتانەی کە هەموو مرۆڤەکان بە فیتڕەت حەزی لێ ئەکەن. برسێتیش زۆر ترسناکە، بۆیە تێریش یەکێکە لەو مەتڵەبانەی، یەکێکە لەو داوایانەی کە ئینسان هەردەم لە ژیانیا بەدوایا ئەگەڕێ بە شێوەیەکی فیتری و تەبیعی. لە کاتێکا کە ئەگەر وڵات ئەمن و ئاسایش بێ، لە کاتێکا ئەگەر وڵات لە خۆشیا بێ، ئەو کاتانە نەفسەکان ئیسراحەت ئەکەن، وڵات بەرەو پێشۆ ئەچێ، بەرەکەت و ڕزق زیادەکا، خەڵکی یەکتری زیاتر ئەناسن، عیلم و زانست لە وڵاتا بەرپا ئەبێ، خەڵکی ڕوو ئەکەنە عولەما و زانایان، پەیوەندی لە نێوان ئوممەتا زیاد ئەکا. لە نێوان تاکەکانی کۆمەڵگایا پەیوەندی پتەو ئەبێ. وشەی خەڵکی ئەبێ بە یەک، یەعنی ئەبن بە یەک، یەک ئەگرن. خەڵکی هەموو ئیسراحەت ئەکەن. قازانج و سوود دێت و ئەڕوا بە ناو هەر هەموویانا، یەعنی خەڵکی ئەگەڕێن دەسەکەن بە ئیش کردن، دەسەکەن بە کاسبی کردن، ئەم بۆ ئەو قازانجی هەیە و ئەو بۆ ئەو، ئەو بۆ ئەم قازانجی هەیە. عیبادەت و خواپەرستیەکان ئەو کاتە بە ئیسراحەت و بە دڵنیاییەوە ئەنجام ئەدرێ. سنوورەکانی خوای گەورە بە جوانی جێبەجێ ئەکرێ، یاسا بە جوانی جێبەجێ ئەکرێ، بەڵام خوا پەنامان بدا ئەگەر ئەمن و ئاسایش نەمێنێ ئەو کاتە رێگاکانی بانگەوازی خوایی دائەخرێ. ئەو کاتە خەڵک بە ئاسانی ناگەن بە خێر و چاکە. ئەو کاتە خەڵک ناتوانن لابکەنەوە بەلای عولەماکانیانا. ئەو کاتە پەیوەندی و سڵەی خزمایەتی ئەپچڕێ. ئەو کاتانە نەخۆشەکان هاوار ئەکەن نە دەوا هەیە و نە دکتۆر. مەعیشەتی خەڵکی تێک ئەچێ. خەڵکی دەربەدەر ئەکرێن لە وڵاتی خۆیان، لە خاکی خۆیان، لە ماڵی خۆیان. ئەو کاتانە خێزانەکان پچڕ ئەبن، هەر یەکێ بە لایەکا ئەچێ. یەکێ ڕوو ئەکاتە ئەم وڵاتەکە بۆ ڕزق و ڕۆزی و بۆ ئەمن و ئاسایش، یەکێ ڕوو ئەکاتە ئەو وڵاتەکەی تر. پەیوەندی تەبایی، خۆشەویسی، وەعد و پەیمان لە ناو خەڵکیا نامێنێ. تجارەت نامێنێ، ڕزق ئاسان نابێ و قورس ئەبێت لەبەر چاو خەڵکی. درۆ زیاد ئەکا، ڕەزیلی زیاد ئەکا، خراپە زیاد ئەکا، دزی و جەردەیی زیاد ئەکا. ئەو کاتانە هەموو شتێک تێک ئەچێ. ئەو کاتە گەنجە جوانەکان پێش ئەوەی پێ بگەیەن ئەکوژرێن. ئەو کاتە ژنان بێوەژن ئەکەون. ئەو کاتە مناڵان یەتیم ئەکەوێ. یانی بەڕاستی. ئەگەر ئەمن و ئاسایش لە وڵاتا نەمێنێ هەمووی تێک ئەچێتە ملێکا و ئێمە ئەوە بە چاوی خۆمان ئەیبینین بە لە دەوروبەرەکەمانا بە چاوی خۆمان دیتمان ئەوانەی کە گەورە تەمەنن ئەوانەی کە کاتی گرانیەکە و ناڕەحەتیەکەیان بینی لە ساڵی لە سەرەتای نەوەتەکان ئێمە بینیمان ئەگەر ئەمن و ئاسایش نەبێ چەند ناڕەحەتە بە چاوی خۆمان و ئێسەیش لە دەوروبەری خۆمانا ئەیبینین. دوزی خورماتوو 30 کیلۆمەتر لە خۆمانەوە دوورە. سوریا وڵاتێکە حەق خاپوور کرا. ئەبینین سوریەکان لەو وڵاتە دوورانەوە لەو شوێنانەوە ئەگەینە لای ئێمە بۆ سواڵکردن کە وڵاتێک بوو ئێمە تا ئێسەش میوەکەمان لە وڵاتەوە دێ. وڵاتێک بوو خەریک بوو پێش ئەکەوت لە سەناعات و لە هەندێ بوارا ئەگەرچی حاکمی زاڵمیش بەسەرێوە بێ. بەڵام سەیرەکەی ئەگەر ئەمن و ئاسایش نەمێنێ هەموو ئەو شتانە تێک ئەچێ. هەروەها برسێتی و گرانی خەڵک تووشی هەندێ شت ئەکا بەڕاستی لە کاتێکا کە ئینسان تێر بێ ئەو شتانە ناکا خەڵک بەرەو فاحیشە و بێ ئەخلاقی ئەچێ یانی بە کورتی بە کورتی برسێتی و ترس برس و ترس دوو دەردی گەورەن دوو دەردی کوشندەن دائیمەن ستەمکاران زاڵمان دوژمنانی وڵاتان دوژمنانی دوژمنانی مسوڵمان حەزەکا وڵاتی ئیسلام دائیمەن ترسی تیابێ برسی تیابێ دائیمەن کەس ئەمین نەبێ لە خۆی بە پێچەوانەشەوە. نیعمەتی ئاسایش نیعمەتی تێری دوو نیعمەتی گەورەن خوای پەروەردگار ئەیەوێ بۆ مرۆڤەکان. هەر لەبەر ئەوە برا بەڕێزەکانم پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم ئەفەرمێ، من اصبح آمنا فی سربه معافا فی بدنه عنده قوت یومه فکانما حیزت له الدنیا بما فیها ئەفەرمێ ئەگەر کەسێک لە ماڵەکەی خۆیا و لە نیشتمانەکەی خۆیا بە ئەمن و ئاسایش بخەوێ سەر بناتەوە ئەگەر بێت و لاشەی ساغ بێ، ئەگەر بێت و خۆراکی ڕۆژانەی خۆی لەبەردەستیا بێ، بەڕاستی کەئەنەهو دونیا هەر هەمووی موڵکی خۆیەتی. بەڕاستی وایە برا بەڕێزەکانم. ئەم حەدیثە صەحیحە شێخ ئەلبانی تەسحیحێ کا و ئیمامی ترمزی بۆمان ئەگێڕێتەوە. هەر لەبەر ئەوەی کە ئەمن و ئاسایش لە وڵاتانا بەرقەرار ببێ، شەریعەتی ئیسلام حەد و حدوودی داناوە. ئەو هەموو حەد و حدوودەی کە ئەیبینین لە شەریعەتی ئیسلاما هەیە، لە قەوانینا جێبەجێ کراوە، هەمووی بۆ ئەوەیە ئەمن و ئاسایش لە وڵاتا، لە ناو موسوڵمانانا بەرقەرار ببێ، بۆ ئەوەی موسوڵمانان سەریان لێ تێک نەچێ، ترس ڕوو نەکاتە موسوڵمانان. تەنانەت پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوەندە توند بووە لە جێبەجێکردنی ئەو قەوانینانە و ئەو یاسایانە کە خوای پەروەردگار دایبەزاندووە، لە کاتێکا کە کە ئافرەتێکی قوڕەیشی دزی ئەکرد لە عەشیرەتی پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم قەراری دەستبڕینی بەسەرا درا. گەورەکانی قوڕەیش ڕوویان ئەکردە پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ئەوەی حەیایان نەچێ ئەو ئافرەتە دەستی نەبڕرێتەوە. هەر جار یەکێکیان ئەنارد بۆ واستە بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم توڕە بوو چووە سەر مینبەر فەرمووی ئەی باشە ئێوە بۆ کاتێک کە کەسێکی ناودار و بنەمە خاوەن بنەماڵە دەوڵەمەند کاتێ خراپەیەک ئەکا و دزیەک ئەکا و خراپەیەک ئەکا حەزەکەن حەدی خوای بەسەرا جێبەجێ نەکرێ بەڵام کاتێ فەقیرێک و کەسێک لە بنەماڵەکەی بنەماڵەیەکی ناودار نەبێ ئەڕۆن بە زۆر ئەتانەوێ حەدەکان بەسەریا تەتبیق بکەن قەومەکانی پێش ئێوە بۆیە تیاچون چونکە ئاوایان ئەکرد دەی وەڵاهی ئەگەر فاتیمەی کچی محمد دزی بکا ئەبێ دەسی ببڕمەوە بۆ ئەوەی ئیتر کەس بیر لەوە نەکاتەوە کە تەعدا لە خەڵک بکا و موسڵمانان بترسێنێ و بتۆقێنێ. هەر لەبەر ئەوەیە خوای تعالی لە قورئانا ئەفەرمێ ولکم فی القصاص حیاة یا اولی الالباب حتی تەنانەت کە قەراری کوشتن ئەدرێ لە ئیسلاما و لە مەحکەمەی ئیسلاما بۆ ئەوەیە کە موسڵمانان ژیانیان خۆش ببێ چونکە ئەگەر کەسێکی خراپ کەسێکی پیاوکوژ کەسێکی جەردە کەسێکی دز کەسێکی نیەت خراپ ئەگەر لەناو وڵاتا بە کەیفی خۆی ئەمدیو ئەودیو بکا و خەڵک بکوژێ و ماڵی خەڵک بخوا و ماڵی خەڵک تاڵان کا، رێ لە خەڵک بگرێ، ئەگەر مەجالی پێ بدرێ ئەوە ئەو کاتە خەڵکی تری خراپەکار زۆر ئەبێ، خەڵک تر چاوی لێ ئەکا و زۆر ئەبن، بەڵام ئەگەر ئەوە حەدی خوای لەسەر جێبەجێ بکرێ ئیتر خەڵکی تر ناوێرن ئەو کاتە موسڵمانان ژیانیان خۆش ئەبێ. بە چی ئەمن و ئاسایش جێبەجێ ئەکرێ برا بەڕێزەکانم؟ بە چی برسێتی نامێنێ لە ناو موسوڵمانانا؟ خۆشەویسەکانم خوای تەعالا تەئکیدمان لەسەر ئەوە ئەکات ئەفەرمێ بە ئیمان و بە تاعەت و بە خواپەرستی و بە جێبەجێکردنی فەرمانەکانی خوای تەعالا ئەمن و ئاسایش و تێری لە ناو موسوڵمانانا بەرپا ئەبێ، بەڵام بە مەعسیەت و بە گوناح، بە سەرپێچی کردنی یاساکان و شەریعەتی خوا و حوکمی خوا، ئەو کاتە لە ناو خەڵکا ترس زیاد ئەکات، برس زیاد ئەکات. خوای تەعالا لە قورئانی پیرۆزا ئەفەرمێ، الذین آمنوا ولم یلبسوا ایمانهم بظلم اولئک لهم الامن واولئک هم المهتدون. ئەفەرمێ ئەو کەسانەی کە ئیمانی تەواو ئەهێنن پاشان زوڵم و ستەم ناکەن وە گەورەترین زوڵم شەریک قەراردانە بۆ خوا وەکو خوای تەعالا لە قورئانا ئەفەرمێ لەسەر زمانی لوقمان کاتێ نەسیحەتی کوڕەکەی ئەکا یا بنی ان الشرک لا تشرک باللە ان الشرک لظلم عظیم گەورەترین ستەم شەریک قەراردانە و پاشان ستەمەکانی تر ئەگەر شەریک قەراردان بۆ خوا، ئەگەر زوڵم، ستەم، بەرپا بوو، مەعسیەت بەرپا بوو، گوناح بەرپا بوو، ئەو کاتە خەڵک. ترسی زیاد ئەکا، ئەمن و ئاسایشت لە ناو خەڵکا کەم ئەبێتەوە و بەرەو تیاچوون ئەچێ، برسێتی و نەگبەتی بە شوێنیا دێ. شەریعەتی پیرۆزی ئیسلام زۆر تەئکیدی لەسەر ئەوە کردووە کە ئینسان ئەمنیەت و ئاسایشی دینی پارێزراو بێ، ئەمنیەت و ئاسایشی نەفس و بەدەنی پارێزراو بێ، ئەمنیەت و ئاسایشی ماڵ و سەروەت و سامانی پارێزراو بێ، ئەمنیەت و ئاسایشی شەرەف و ناموسی پارێزراو بێ، ئەمنیەتی ئاسایشی مناڵ و زوڕیەتەکەی پارێزراو بێ. ئەمەیە لە شەریعەتی ئیسلامە کە پێی ئەوترێ زەروریاتی پێنج زەرورەتەکە. ئەوەی کە ئیسلام زۆر جەختی کردووە لە قورئان و لە سوننەتا و لە ئەقوالی عولەما و یاساکانە کە داڕێژراوە لەسەر پاراستنی ئەو پێنج شتە زەرورە، ئەمنیەتی دین کە پاراستنی دین ئەساسە، پاش ئەوە ئەمجا پاراستنی نەفس، ئەمجا پاراستنی ماڵ، ئەمجا پاراستنی شەرەف، ئەمجا پاراستنی زوڕیەت و مناڵ، ئەمانەش هەمووی لە وڵاتێکا ئەکرێ کە پڕ لە ئەمن و ئاسایش بێ. ئەمانە هەر هەموو لە وڵاتێکا ئەکرێ کە ئەمن و ئاسایشی تیا بەرقەرار بێ. بۆیە برا بەڕێزەکانم زۆر گرنگە ئێمە ئیهتیمام بەین بە پاراستنی ئەمن و ئاسایشی خۆمان. زۆر گرنگە کە ئێمە بچوکترین شت نەیەڵین لەم وڵاتەی خۆمانا ڕووبدا کە ئەمن و ئاسایشی وڵاتمان تێک بدا. ئێمە وڵاتێکین سوپاس بۆ خوا من مەبەستم کوردستانە و کوردستانیش بە عێراقی نازانم بۆیە ئەڵێم وڵاتێکین سوپاس بۆ خوا ئەمن و ئاسایشمان تیایە من ئەڵێم ئەو پارچەیەی کە دوژمنان بە زۆر و زۆرداری دامانێنە پاڵ عێراق و دامانێنە پاڵ ئێران و دامانێنە پاڵ تورکیا و دامانێنە پاڵ سوریا. ئەگینا ئێمە خۆمان ویلایەتێکی سەربەخۆین لە وڵاتی ئیسلاما و ئێمەیش دەوڵەتێکی تایبەتی خۆمانمان هەیە. ئێمە خوای تەعالا وڵاتی ئێمە و نشتمانی ئێمەی کوردستانی ئێستە پاراستووە بە هەموو قەومیاتەکانیەوە. کەس حەساسیەت وەرنەگرێ کاتێ من ئەڵێم کوردستان، کوردستان بۆیە پێ ئەوترێ کوردستان یەعنی بلاد بلاد الکورد لەبەر ئەوە وڵاتی کوردە چونکە زۆرینەی کوردە بەڵام عەرەب و تورکمانیشی تیا ئەژێ ئێمە ڕێزمان هەیە بۆ هەموو نەتەوەکان لە ناویا ئەژێن بەڵام ئێمە ئەم ئەمن و ئاسایشەی کە هەمانە لەم پارچەی کوردستانە پێویستە پاراستنی و ئەبێ پاراستنی ئەمن و ئاسایشی وڵاتەکەمان بخرێتە سەرووی هەموو دەستکەوتە شەخسی و حزبیەکانەوە. چونکە لە ناو ئەم وڵاتە دینی ئێمە پارێزراوە، لە ناو ئەم وڵاتە نەفس و بەدەنی ئێمە پارێزراوە، لە ناو ئەمن و ئاسایشی ئەم وڵاتە ماڵ و سەروەتمان پارێزراوە. ئێمە بەم لەم وڵاتەیا شەرەف و ناموس و منا ماڵ و مناڵمان پارێزراوە. ئەگەر ئەم وڵاتە ئەمن و ئاسایشی تیا پارێزراو نەبێ، جارێکی تر زاڵمان و ستەمکاران و داگیرکەران بێن وڵاتەکەمان داگیرکەنەوە، ئەو کاتە کەس تەئمین نیە لە خۆی، کەس تاقەتی نیە خانویەک بکا لەسەر خانویەک، کەس تاقەتی نابێت تجارەت بکا، کەس ئیسراحەت ناکا مەگەر ناچار یەعنی مەگەر لە ناچاری، ئەو کاتە هەموو شتێک تێکەچێ لەم وڵاتە. بۆیە پاراستنی ئەمنیەتی ئەم وڵاتەی ئێمە یەکێکە لە گەورەترین بەرژەوەندیەکان کە ئەبێت تاکی ئەم کوردە ئەم کوردستانە بە هەموو نەتەوەکانیەوە کە تیا ئەژێ ئەبێ بیپارێزین ئەبێ بیپارێزین ئەبێ محافەزەی لەسەر بکەین ئەبێ هیچ مەسڵەحەتێکی شەخسی نەخەینە سەر مەسڵەحەتی وڵات هیچ مەسڵەحەتێکی شەخسیمان یان حزبیمان نەخەینە سەر مەسڵەحەتی وڵات. هەموو ئەو ئەحزابانە کە لەم وڵاتە هەن کە مونافەسەی سیاسی ئەکەن یا مونافەسەی هەر بوارێکی تر ئەکەن ئەوە هەموو لە وڵاتێکا ئەکرێ کە ئەمن و ئاسایشی تیا بێ ئەگەر وڵاتی ئێمە ئەمن و ئاسایشی تیا نەبێ و لە خەوفا بژێین و لە برسێتیا بژێین و لە ترس و بیما و لە داگیرکردنا داگیرکراویا بژێین بڕواتان هەبێ کەستان ناتوانن انتخابات بکەن کەستان ناتوانن هەڵبژاردن بکەن کەستان ناتوانن ئەو کاتە پا درێژ کەن دەسڵاتتان هەبێ پرۆژەتان هەبێ شەریکاتتان هەبێ بۆیە گشتمان ئەبێ بیپارێزین نابێت لەبەر خاتری مەسڵەحەتێکی کەم کورسیەکی دوو کورسیەک یان دوو کورسی لە پەرلەمانا ئەمن و ئاسایشی وڵاتەکەی خۆمان تێک بدەین. خەڵکانێکی زۆر لە هەڵبژاردنی پێشوو لە لایەنێک بوون و لە حزبێک بوون ئێستا لە حزبێکی ترن. کێ ئەڵێ سبەی ناڕۆیتە حزبێکی ترەوە؟ بۆیە لەبەر خاتر ئەوەی حزبەکەت بدۆڕێ نابێ ئەمن و ئاسایشی وڵاتەکەمان لەدەست بدەین. لەبەر خاتری ئەوەی کە. فکرەت بگۆڕێ و هەندێک عەقڵیەتت بگۆڕێ نابێ ئەمن و ئاسایشی وڵاتەکەمان لە دەست بدەین. کوردستان پاش دین و ئیمان لەسەرەوەی هەموو بەرژەوەندیەکانە. لەسەرەوەی هەموو بەرژەوەندیەکانە. بۆیە ئەبێ پارێزگاری لێ بکەین. ئەبێ هەموومان بە یەک چاو، بە یەک دڵ، بە یەک جەستە لە خزمەتی وڵات و نیشتمانی خۆمانا بین. ئامان برا بەڕێزەکانم. من ئەو شتانەی کە ئەبنە هۆی پاراستنی ئەمنیەت لە وڵاتا و بەدەستهێنانی ئەمن و ئاسایش و تێری ان شاء اللە ئەیخەمە وتارەکانی داهاتوو بەڵام تەئکید لەسەر ئەو خاڵە ئەکەم زۆر کە ئێمە نابێت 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 هیچ شتێ وامان پێ بکا کە خائین بین بۆیە ئەبێت پارێزگاری لە وڵاتمان بکەین ئەم انتخابات و هەڵبژاردنانە تەنها وەسیلەیەکن نابێ لێمان بگۆڕێ نابێ ببێتە هەدەف ئیلا موهیم ئەوەیە من سەربکەوم یا ئەم سەربکەوێ یا ئەو بڕواتە پەرلەمان یا ئەو بڕواتە پەرلەمان ئەوەی کە ئەچێتە پەرلەمان هەمووی کوڕی ئێمە نیە هەمووی لە عەشرەتی ئێمە نیە هەمووی لە خزم و دۆستانی ئێمە نیە ئیتر کەی کێشەیە کێ بێت و کێ نەبێ موهیم ئەوەیە کەسانێکی دەستپاکی داوێن پاکی بە ئەخلاق بە ڕەوشت بتوانن دیفاع بکەن و شتێلێکمان بۆ دیفاع لە شتێ بکەن ئەو ئەگەرچی هەموو شتێک ئەوەی کە ئێمە ئەمانەوێت لە پەرلەمانە چارەسەر ناکرێت زۆر مەسائیل هەیە لە پارلەمانە چارەسەر ناکرێت پەرلەمان دەرمانی هەموو دەردێکمان نییە پەرلەمان هەندێک شت لە پەرلەمانە ئەتوانی چارەسەر بکرێت بۆیە بەڕێزانم خۆشەویستانم نابێت هەدەفە گەورەکەمان لەبیر بچێ کە پاراستنی نیشتمانە و پاراستنی ئەمنیەتی وڵاتمانە. داواکارم خوای پەروەردگار بۆ خاتر ناوە جوانەکانی خۆی بۆ خاتر ئیسمی عەزەمی خۆی ڕەحممان پێ بکا هیدایەتمان بدا نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە یاڕەبی خوایە ئەمن و ئاسایش لە وڵاتمانا بەرقەرار بێ تێری و خۆشی و هەرزانی لە وڵاتمانا بەرقەرار بێ یاڕەبی خوایە لە ترس و لە برس و لە ستەم بمان پارێزی یاڕەبی خوایە لە غەش و لە فێڵبازی و لە تەزویر بمان پارێزی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت تەبایی و خۆشی بخەیتە نێوانمانەوە یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت یەک دڵمان بکەی یەک جەستەمان بکەی یەک لاشەمان بکەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت هەر کەسێک چاوی بەرایی نادا بەم وڵاتە و ئەیەوێت ئەمن و ئاسایشی ئەم وڵاتە تێک بدا، یاڕەبی خوایە بە دەردی خۆیەوە مەشغوڵی کەی، ئێمەی لە بیر بۆیتەوە، خەڵکی کوردی لە بیر بۆیتەوە، کوردستانی لە بیر بۆیتەوە، یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت جارێکی تر نەڕۆینۆ ژێر دەستی ستەم، یاڕەبی نەکەوینە ژێر دەستی ستەمکاران، یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت، بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت ڕەحم بە. نەخۆشەکانمان بکە یا رب العالمین شیفایان بدە یا اللە یا ربی بەزەیت بە مردوەکانمانا بێتەوە یا ربی خوایە یا ربی قەبرەکانیان بۆ بکەیتە باخچەیەک لە باخچەکانی بەهەشت یا ربی خوایە ڕەحم بە گەنجەکانمان بکەی یا ربی هەموو چین و تایفەکانی ئەم وڵاتە هیدایەت بدەی بەرەو چاکە ببەی بەتایبەتی ئافرەتان و خوشکانمان یا رب العالمین خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت ئیسڵاحمان بکەی ئامین ئامین.